ئەزنووکا لە دەستپێکی باژێری زاخۆمە. باژێری ئەردەوان زاخۆی و ئەیاز یوسف و ساڵح یوسف و چەندان هونەرمەندی دیکە. ئەم باژێرە لێوان لێوە لە جوانی، لێوان لێوە لە بەرخودان و پێشمەرگە و کەسایەتی گەورەی گەلی کورد. با پێکۆ بچین جوانیەکانی پردی دەلال ببینین. مامۆسا عەدنان دوا بەرهەم و بەرهەمی نوێ چییە کە بڵاوەکەیتەوە؟ بودی من دوا بەرهەم من ئیک ئێستران و ئەغزەمان و ئینە دەخۆری. پێی بوو ئاوازێت مامۆستا هونەرمەند وەلید وسبی ئاخر بەرهەمێ من ئەو کلیپە بی نۆبۆ دەنگت خوستاندن تایبەت دەبەرە بەهدینایان. بەرهەمێکە هەیە وابزانم ساڵی 1992 بە ناوی هەرە هەرە بڵاو کردەوە، دەنگدانەوەیەکی زۆری هەبوو. چۆن بۆ گۆرانی وت باسیشێ و گۆرانیمان بۆ بکەیت؟ نوەتە سێ بوو جۆرە یەکەم جۆرە ئەوولی ئەس ببمە ئەندامێ تیپۆ دووک کە مامۆستا سەمیری بەرهەمێک سەمی زۆقی بەرهەمێک بۆ من حازر کرد ئاوازێت وی و پەیوێت گەلێک وزانڤانا بین. ئەو بەرهەمە ساڵا 93 متۆمار کرد و ئەس وی بەرهەمی لەڤەرا بەهدینا من ناو دەنگی قوستان بوو. هەرەش من دیرکەبە و ئیدی من تو نەبێ ژدلێ من دەرکەبە ژدلێ من دەرکەبە. وابزانم تیپی مۆسیقای ڕۆژە هەبوو کە خۆت بەرپرس بووی لەوێ، بۆ نەما؟ ئەو تیپۆ ڕۆژ ساڵا 2011 مە دامەزراند. ئەس کشماسە سێتوێ بیمیانی دامەزرێ وێ بیم ئیجازەوە ئینادە دەرێ مهلەت وەزارەت ڕاوشەنبیری فەرمی بۆ ئەم تیپێک بسەر وەزارەت ڕاوشەنبیری ببین. نەفریاقۆ هەبی یعنی جێمە هەبی و ئامیرەت مۆسیقیژی مە هەر حکومەتێ بۆمە پەیداکردن، یعنی مە کڕین لێ مەخۆ بم بە قەیرانە زۆروفێ ئەبزۆروفە چێ بی ئەو تیپە نوکەەوە دەوەستان. باسی هونەرمەندی خۆشەویست سەمیر زاخۆیت کرد، ئەو چی کاریگەریشی لەسەر تۆ هەبوو کە هاتی تەناو هونەرە و دەسەکرد بە گۆرانی وتن؟ ڕۆسی هەر دەست پێکۆ مساڵۆ 83 ئەس گەلێک مامۆستا سەمیر زاخۆی وەکیت بیژن دەغبار بووم قوتابخانەوی ئەو بی دەست پێکۆ من ساڵا 83 من دەستە پسترانە کوردی کرد وەک مستران نەی، یعنی مە تەقلیدت کرد، زۆر بەکردن کرد گەلێک ئینگە توی وەختی دا مستران سەیدا سەمیر بخود گوتن. ئەو هونەرمەندە دیارانەی کە هونراوی تویان بەکارهێناوە کێن؟ هونەرمەندا گەلێک عەزیز دنیا قەرەداغی سترانێک مە گوت لەسەر پەردێ دوی دلێ خۆ دەنویسم ئەڤی ناتە من تۆ دەڤی. هونەرمەند ئیسلام زاخۆی سترانۆ من یا ڕوندکۆس چاوە ڤەمالە هەردی بیژم زەمانۆ هەی بێ بەخت و نەزانۆ